Sağ ol Hauryan. Hoş geldin ile video kitra beyga geyni var. Lan videoya bahsi çöniyeti beyga o besteni berdami yaksılu photoshop'a geyin. Bu anımına lira listek man he nai mecmu'i muzafi tiha lakal zani arakan yan. Lam la aşşavu ile sır photoshop'a geyin. Dizayni ki ibadiyak man he amanevet bu her muzafi ek bahçe ki vay bu drus geyin. طبعا كاريكي جرانا اگر تو بيت همو موظفك نعوكي داخل كيتو ايشاكيو كيلي دايك وو زوري خيناكيو رسمكي انسيرت كيت كاتيكي زورة بات اگر تو لستيكي قورو هبيت بونا بيانسا كس بيانسا موظف اوريكيكي آسان هيك اتوانيت برنامج يكسلو يا بتوانين فوتوشوب والي بكين اوتوماتيك لستيك بخوينيتوا لو لیستو همو معلومات اگان ورگریو لناو او باجی او سامپلی که همانا بو من دانیم بو ما بسته چی اگین لیستی که اکسلم آماده کردوم که ناو که تی آیو رقمی باجی اگیو زنیار اگان ترشی تیا دیره رسمکان پاتاکی ابی بنوزین به طواوی بونون الام رسمه لی ای آیا درایوی ای لفولدر فوتوس ناوي رسمكو اكستنشن اغش رسمكان ديرا مجموعه نمونه عندنا وان اجا كليك كين سيركن لاي لفولدر فوتوس رسمكان ايتيا اگر بتويت رياجي اساني شي بتويت همو رسمكان ام باثيك هي با اساني بيني نكبه تسبينو سيتو هنا جارك لاسبل شخلات كيت يشك سركوتو نابيت بو من بسته چی اگین؟ رسمکان همی سلیکت اگین کنترول و کلیکی هم یک سلاکن ایش من بمنیه دوگمه شیفت لسر کیبورد اگه ده بگره اینجا کلیکی لراست لسر یکی لرسمکان که وره لیره اپشنه که نسره و کوپی اس پاث کلیکی او بکه پرشان دنو برنامه یک سلاکه اتوانی دیه هر شوین اکتوید پیستی بکی سیرکی پاتکی بوی ناین و کولیره امرجم پیا کردو کواته هنانی پات زور احسانه به شفت دو کلیکی لراست اکی باشن کوپی از پات اکی در شونه کتوید پیستی اکی اما با چیه با اوی که برنامه فوتوشوب ابسی لناو فولدری فوتوسا بدوی او رسمه اب کریو لناو او تیمپلیتی که همانه با مندانه اصا دو ایوی که لیسته که من حاضر بوم چی اگین برنامه اکسلا با اما بسرین شتی هیزو گرنگ هی که ابید بیزانید لبرنامه فوتوشوپ با ایش به لیره کرید زیادر لیره کن با فول نیم اما فول نیم ها پوست تایتل پست ایت پلی که نسره و دی او بی دیت آف بیرتا که پیاتی ابیت ام لیرانه همان ناوی هبیت ناوی کلو مکانی هبیت سب و نمونه فول نیم لیرش هر فول نیمه ایدی نمبر لیره ایدی نمبر نیا کواتا ابیت لیره عینن شد به عینن سپیل تنانه کپیتال سمولیش کیشه درستا کاد چی اگین؟ اما بخمه تنیشتی ایدی نمبر لیره ایدی نمبر بمشه نسره و عینن برنامه فوتوشوپ اکی لیب که پوست تایتل پوست تایتل اگه مضبوطه دیت آف بیرت اکم به دی او بی همی کپیتال بلد گروپ اکرا به BG expire date که مثلا expire date از پیس لحبین فوتو که هر فوتو پرشان برنامه اکسل اتوانین به دو نوع خزنی بکن بوی فوتوشوپ لیکی بگه یا به CVS یا به تکست
من بە تێکست خەزنیەکەم چونگە پێشتر تەجروبەم کردو و لەگەڵ یا هیچ کێشەی نەبووە. سەلێکتی ئەو داتایەکەم ئەمەوێت کە لە بەرنامی فۆتۆشۆپ ئاواکاری بێنم. پاشان کۆپیەکەم اینجا نۆت پادێکەکەم و نۆت پاد بەسەر عیبی بکەینەوە ویندۆ ئارەکەم بۆی ویندۆی ڕەن کرێتەوە نووسم نۆت پاد. پاشان کلیکی ئۆکێ یەکەم اینجا پێیست هەموو داتاکان هاتە ئێرەوە بەو شێوێ ژوێ مێرەوەی کە لە ڕێکی یەک نین و ئەمانەوە هیچ کێشەی دروست ناکات خۆی بەرنامەی فۆتۆشۆپ لێک یەکە. پاشان ئەمە خەز نەکەین سەیڤەز یەکەین ناوی ئەنین بۆ نمونە مای ئینکلۆیی لیست. لێرە ئینکۆدینەکەی دەبێت زۆر وریاویت ئەیکەین بە یو تی ئێف هەشت. پاشان کلیکی سەیڤ لە ناو فۆلدەری فۆتۆز سەیڤ ئەکەم پێویستمان بە منەما دایخەم. جا من هەوڵەیەم چونکە زۆر جار خەڵک تووشی کێشە و گرفت دەبێت لە کاتی ئەم ئیشەیە هەوڵەیەم من محاولاکەم وای لێبم کە ئیرۆ رانەشمان بۆ دروست بێت کە تووشی خەڵک بوو. ئێستا دوای ئەوەی کە لیستەکەمە حازر بوو لە فایلێکی تێکستدا نین لە بەرنامەی فۆتۆشۆپەکە چیمان هەیە ئەم فول نەیم و پۆستە پێوترێ ڤاریبڵ واتە گۆڕا واتە بۆ هەر کارتێک یا بۆ هەر مۆزەفێک ئەمە ڤاریبڵ ئەگۆڕێت. چی ەکەین ئەچین لە ئیمەیجا شتێکمان هەیە پێوترێ ڤاریبڵس دیفاین یەکەین واتە پێناسی یەکەین کلیکی دیفاین ەکەین. چی ەکەین لێرە هەموو ئەو لێرانەی کە لە فۆتۆشۆپا هەیە پیشان دەیات ئێمە بەس ڤاریبڵەکان چیە فول نەیم بۆ نمونە فول نەیم مان هەڵبژارد لێرە تێکست ڕیپلەیسمێنت واتە فول نەیمە ڕیپلەیس یەکەین بەچی کلیکی ئەم چێک بۆکسە ئەکەین ئەبێت ئەم ناوی کۆڵۆمەکە بنووسین کە لە تێکست فایلەکەی کە هەمانە واتە ئەوەی کە لە لێرە هەمانە. ئەمە وتمان هەیمان کرد بە عینە ناوی ئەوی فۆتۆشۆپ لەبەرەوە عینەن فۆتۆشۆپەکە بنووسەرەوە کێشە و نابێت. کلیکی فول نەیمەکەم پاشان ڤاریبڵەکەی تر ئێکسپایر دەیت سەرەکێک کە لە کێشەکان کە دروست بوو بۆمان ئەم ڤاریبڵە نابێت سپەیسی تیابێت کەواتە بە ناچاری ئەم سپەیسە لابین ئەوەی کە لە کێشەکانە ئەبێت چی بکەین بچین لەوەی کە ئەو فایلی کە دروستمان کرد لە نۆت پادەکە لەوێ چاکی بکەین ئەم فول نەیماکەین بە سپەیسەکە لابین پۆستایتلش سپێسی تیا بوو بە ئاویش لابەرین یەکسەری ئێکسپایر دەیت فۆتۆس کەواتەیە کە لە شتەکان ئەم ڤاریبڵانە نابێت سپەیسی تیابێت ئەمە داخەم سەیڤ ئۆکەی ئەمە فول نەیمان چاکر ئێکسپایر دەیت ئێکسپایر دەیتەکەش عینە شت ئێکسپایر دەیتمان نووسی بوو ئایدی نەمبەر ئەمیش کلیکی ئەو بۆکسە ئەکەین و نووسین ئایدی نەمبەر بڵەت گرووبەکەش عینەشت بی جیمان نووسی بوو دەیت ئۆف بێرت ڕۆژی لە دایکبوونی بەرواری لە دایکبوون بەم شێوەیە پۆست تایتڵ لێرە نووسم پۆست تایتڵ تایتڵ پاشان کلیکی نێکست دەکەم لێرە ئەو فایلەی کە دروستمان کرد لە بەرنامەی لە ئێکسڵەکەوە کردمان بە تێکست ئیمپۆرت ەکەین کلیکی ئیمپۆرت ەکەین کلیکی سەلێکت فایل ەکەین ئەچین لە شوێنە خەزنمان کرد بوو ئەچین لەو شوێنە ئاگەڕین لە درایڤی ئێف بوو وابزانم لە درایڤی یا بوو لە درایڤی ئیە ئەچینە سەر فۆتۆس سەرەکەین مایلیستەکەی تیە دەبوو کلیکی ەکەین پاشان کلیکی ئۆکێ ەکەین سەرەکەین ئیرۆرێکیە ئیرۆرەکە نووسراوە there were too many variables name in the first line یعنی چی ڤاریبڵەکان زۆرترن لەوەی کە تۆ دیاری کردووە واتە لێرە لە فۆتۆ لەم کۆڵۆمەیە لەوە چێ لێرە شەش کۆڵۆمە هەبێت تۆ لێرە پێنج کۆڵۆمە تاریف کردووە واتە پریڤیەس ەکەین
لیره گرم زنی چی من بیر چون لیرش تک من بیر چون فوتوز اگه راست مگر من بیر چون تعریفی بگین بنا قصی جو هم کرد تقریبا با اوی با تندر که او ایروره چیه او ایروره زور کس جور شیه بید که اتا او کولوم او تکس فایلی که درستیه که نه به هیچ کولومی که زیادی تب هر کولومی که ایش بینیه لایبر چون که فوتوشوپ به دوای تعریفی که اگر بوی بله دوه و کلیک یه محکین هر نو تکس فایل هکش هر نوی فوتو هم کلیکی نیکست اکن جاره گیتر ایمپورت اکن فایل هکه خوی سلیکت پیویز نکه جاره گیتر سلیکتی کم کلیکی اوکی اکم هم جاره ایرور اکیتر من باید روزم من ویتم ابیت لروی سپیرلا و بیز زبط و ابیت ایدی نمبر ایدی این او او اکم سموله لناو تکس فایل هکه که واتا لبی لیره جوایل اکم کلیکی اوکی اکم previous اکمو لیره ID number بزنم لنو تکس فایل اکم از شوان بو ID number اتوان هر ما کوپی که این او که هر دوکان کپیتال که اتا او یکش اکم با کپیتال نیکس اکم import جاره گیتر این کودی نکش دیره UTF هشت سال بجرد دره هم کلیکی اوکی اکم سیره که این داتا کنی همیه نه لگه رسمه کنیش همی بجوانی بود دانه بیا و هیچ کشه یکی هبید اما یکی کنی یکم دانه هنی ورگردو هم یا بونو نتوانی زلامه که تری هم بشیری لره پرشن کلیکی اوکی اکین اما ایشا که من لیره کتایی هاو یسا کاتی دروس کردنی باجا گانم چیه که نشنه سر فایل اکسپورت اکین داتا سیت از فایل اکسپورت داتا سیت از فایل کلیک اکین حالا لشو اخذ نیکم سلیکت فولدر اکی لیر شونه که ابته بید بو نمونه ل کمپیتر اکم ل درایوی ای حالا بجیرم تو هنو فولدر دروس کنم لدرایوی ایه نویانیم my ids کلیکی اوکی اکم پرشان کلیکی اوکی دوهای کلیکی اوکی اکی این همو چند ناو هبید للیست اکتا ایدی اکی به دروس اکت کلیکی اوکی اکم تو زکاتی اوید کتاو بو اچین سر درایوی ای my IDs اکینو سیر اکین همو او نوانه که ها فایل اکی فوتوشوپی بود درست کردون با بی که اینو با نمونه یه هر با نمونهش نه پیس من به من نما تو این سی بی که بود چاره گیتر بکاری بینید استا همو کاتی وی که پرنتی کن چون هم بجانه پرنت کن دبل کلیک یا کنترول او اکیت پس نسل درایوی ای مای آی دی زکین ها اما انا همی دیاری اکم اوپن اکم سیر اکم هموی بو هنه هموی معلومات اکی خوی لگل ها هیچ کشه یکی نی بس اگر منو لسر ای فور اک پرنتی بکین چی اکین فایل اکی تازه اکین ها فایل نیو فایل اکی انترنشنال پیپر حالا بجیرم در اینترنشنال پیپر ای فوری شیدیه ریزولوشن اکشی سیاسه به بایدی که زور جوان بیاد پرشن کلیکی اوکی اکم خط یک اکم بایی همین در رکی یک بین دسته رولر اکم کلیک و رای کشه ام خط و بو اکم جایی هم رسمه کن باجا کن کنترول و ایب که بایی همی سلیکتی همی بکید پرشن کنترول و شفت و سی بکه بایی همو لیر اکم کوپی کرد پرشانه چینه سر او فایل ای فوری که همانه کنترول و ویب که بود هینید اما دانه اکیان اسم سر دانه اکی تریان کنترول و ای کنترول و شفت و سی چور سر او ای فوری که هتا کنترول و وی اکیت نمیشی و هینید به همان شیوه بردامه بید کنترول و ای کنترول و شفت و سی او فایلی که هتا کنترول و وی اگید باشی بیم کوپی اگید
هیوادارم ئەم ڤیدیۆ سوودی هەبێت. هەر پرسیارێک شتان هەبێت وان لە کۆمنت ها بینوسن. ئەگە بەدڵتان بوو لایک و شێر و ئەم شتانەی بکەن خراب نیە. زۆر سوپاس.